مامۆستا بۆ فێرکردنی منداڵەکان و ئەوانەی کە حاڵەتی تایبەتیان هەیە چ شێوازێک بەکاردێنن، چ ماتریاڵێک بەکاردێنن، کەلوپەل و کەرەستەکانتان چیە؟ توانی باس بکە لەو ژوورە بەکاری دێنن؟ بالضبط هەندێک شتمان هەیە لەو ژوورانە وەڵا بەکارهێنانی بەرنامە و باسی بکەن فەرموو. ئەو بەرنامانەی کەوا لە بۆ ئۆتیزم بەکاردێتن لە دنیا لە عالەم زۆر زۆر بەرنامە و پرۆگرامی تایبەت هەیە کە ABLLS ە، بەرنامەی ABA ە، بەرنامەی تیشە بۆ نموونە ئێستا مەلێ بەرنامەی PECS ە، مەلێ سوودمان لە هەندێک کار وەرگرتووە کە وەکو بەرنامەی PECS لێ بکات بەکاردێنی منداڵەکان ڕۆتینیان هەیە بە کاتەکانی ڕۆژانی خۆیان کە ڕۆتینی ڕەفتاریان هەیە، ڕۆتینیان هەیە بە شوێنەکان، ڕۆتینیان هەیە بە دووبارەکردنەوەی شتەکاندا. ئێمە لێکوانە نووسیتمان لە ئێستادا ئێمە چی دەکەین؟ ئەلێکوانە ئێستا ماشەڵڵا هەندێک منداڵمان بۆ شێوازێک وەها فێر بوونە بۆ خۆیان کاتەکە دادێن. لە سەرەتادا مامۆستا دەرێتن بەیانیان دێن یەکەم شت لێکوانە چی دەکەن؟ مامۆستا دەست لێ داتن پێویستت بە شەهانەیە کە منداڵەکە جەنتاکەی دادەنێ، هەندێک شەئاوەی دە مامۆستا باوەشی لەگەر دەکات، هەندێک گەڵب شێوازێکی دڵک ڕووخۆشی مامۆستاکە گرنگە. یانی یەکەم شت کە بتەوێت منداڵێک لەو پۆلەی فێر بیت دروستکردنی پەیوەندییەکی برادەراتی و خۆشەویستی لە بینان مامۆستا و منداڵەکەیە. ئەوانە سەرەتا لێکانە دادەنرێت منداڵەکە درێت لە ئێستادا پێویستمان بۆیە بڕۆین دەستمان بشۆین. ئەگەر ئەو منداڵەی لایەنی زمانیشی باش نەبی، بەڵام کە ئەو وێنەی بینی تەمشا دەکاتێ مامۆستاکە دەرێ ئێستا مەفروزە بڕۆینە حەمامەکە دەستمان بشۆین. مەسەلەن شێوازی دووەم کە لێ بدەین مامۆستا دەرێتن لە دوای دەستشوشتنەکە دەرێتن لە دوای وی چی دەکەین کە دەستمان شوت مەفروزە ئێستا وێنە بخۆ وێنەکە بخۆین. مەسەلەن ئەمە لێکانە کە دوو جەم نان خواردن دەدەینە منداڵەکان لە بەینی جەمەکان میوەشیان دەدەینێ کە میوەکانیشمان بە شێوازی بەرنامەی PECS ە. ئەو منداڵانە هەر لە عەشوایی بە کەیف خۆیان دەست ناکەنە میوە شتەکان بە شێوازی بەرنامەی PECS دەڕۆن داوای میوەکان دەکەن. دەتوانم پێشەوەی بەردەوام دەتوانم بپرسم منداڵ ئەوای کە حاڵەتی ئۆتیزمی هەیە زیاتر لە قسە تێدەگات یان لە وێنە؟ هەردووکیان هەیە بەشێکیان بە زمانی مەسەلەن بە شێوازی قسە دەکەن بەشێکیان بە زمانی جەستە لە شتەکان تێدەگەن بەڵام هەموو کات دەڵێمە دایکەکە دەڵێ منداڵەکەم تۆزێک پیت و وشەی هەیە بەڵام دایم دەستم ڕادەکێشێتن لە بۆ ئەو شتێک کە مەبەستێتی تایبەتی ئاوەکە ئەگەر یان لێ بپرسی بۆ نمونە دەرێ برێ تەماتە دەرێ پەپاپە مەسەلەن ها وشەکەی بە جوانی ناڵێتن دایکە بەس بە دەستڕاشان دەستی شتەکەی داتێ لۆیە نسحەتەک و ئامۆژگاریەکی من لە بۆ ئەو دایک و باوکانەی تکایە تکایە هەوڵ بدەن 10 جار 15 جار ئەو شتە بە منداڵەکە دووبارە بکەنەوە بەس بە زمانی ئاماژەکە زوو هەر مەسن شتەکەی کە ئاوەکە چت دەوێ ئاو جارێک دوو جار سێ جار دڵنیابە ئێستا هەوڵی لەگە بدەی پاشی مدەیەکی کەم منداڵەکە فێر بکەی. مامۆستا ئەوە بۆ حاڵەتی ADHD زۆر زۆر باشە لەبەرچی ئەمە باسمان کرد چونکە لە حاڵەتی ADHD ئەوانە لەبەروی فەرمانەکانی مێشکیان سەریعە ئەوە وا دەکات فەرمانەکانی مێشک لە دوای یەک بێ ئێستا ئێمە حاڵەتی ئاسایی خۆمان چییە بۆ نمونە بەیانیان کە هەردەستی فەرمانەکانی مێشکت ینی بەخۆی دەدا لە خەو هەڵدەستی دەموچاوت دەشۆی نان دەخۆی دەڕۆی بەڵام ADHD ئەوان نییە ینی شتەکە فەرقی هەیە لەگەڵ ئۆتیزم سەریعە. یانی سەریع ئیشەکانی فەرمانەکانی دەدا ئەوە بەکاردێ بۆ ڕێکخستنەوەی تەنانەت مێشکی منداڵیش. جا مامۆستا هەموو بەیانیەک ئەو شێوازە بەکار بێ هەموو کەسێک حەز دەکا پێشوازی لێ بگرێت وانیە؟ بێگومان. بە دڵنیایەوە ئێستا منداڵەکە نالێم ئەگەر زۆر جار مامۆستاکەش مەشغوڵ بیتن ئێستا ئەمە یەک بەخۆم لەو گروپەی بووم ئەوڕۆکە منداڵێکی بچووک هات دەستی منی گرت دەستی لە وێنەی ئەوەیان بوو یان ئەوەیان بوو گوتم بەخوای ئەوها ڕێک بڕوویتە بووتە ڕۆتینی خۆ ڕۆژانە فێری کردووە مامۆستاکە ئەو دەمی مامۆستاکە مەشغوڵ بوو ئەم چوومە گروپی تەواو منداڵەکە فێر دەبێت لەبەر هەندێکە منداڵان بە ڕۆتینی فێری شتەکان دەبن مەفروزە مامۆستاکە بە ئاگا.